بەما بەستی گەیاندنی پەیامی وشیاری بە هاوڵاتیان لە ئەمین و تەقەمەنی لە ڕێمزگەوتەکانەوە بەڕێوەبەرایەتی دەستگای گشتی کاروباری مینی هەولێر سمینارێکی بۆ مامۆستایانی ئاینی لە سۆران ساز کرد. ساڵانە و لە وەرزی بەهار زۆرترین هاوڵاتی بۆ گەشت و سەیران و جیابەهاریەکان ڕوو لە ناوچە شاخاویەکانی ئیدارەی سۆران دەکەن کە زۆرێک لە ناوچەکان مینڕێژ کراون. بەو هۆیشەوە لە ساڵی ڕابردوودا هاوڵاتی بوونەتە قوربانی مین کە چواریان جیانیان لەدەستداوە و شەش کەسیشیان بریندار و کەم ئەندام بوون. شکر بۆ خدا ئەمساڵ تاکو ئێستا ئەو کاتە ئێمە قسە دەداکەین کەس نەبووتە قوربانی من و هیواخوازین کەس نەبێتە قوربانی ئەوە تەمەنایە لای ئێمە. بەڵام زۆر زۆر بەداخەوەی باز دەکەم جێگای داخەسای ڕابردوو ده هاو نیشتیمانی بوونەتە قوربانی من و تەقەمەریەکان کە لە نێوی ژیاندا ئەگەر با ڕێژەوەرگم ١٨٠یان شارەزای ناوچەکە بوون و کە جێڕهاری ڕێنمایەکانی ئێمە نەبوون. لەنێو ئەودا هاوڵاتێک کە بەرمین کەتون لە سای ڕابردوو بەداخەوە ساریان بوونە قوربانی و شەشی تریشیان بریندار بوون. دوای ٣١ ساڵ لە حکومڕانی هەرێم هێشتا زۆرێک لە ناوچەکان لە مین و تەقەمەنی پاک نەکراونەتەوە. بەڕێوەبەری دەستگای گشتی کاروباری مینی هەولێریش هۆکاری هێواشی پاکردنەوەی چێڵگەمینەکان دەگەڕێنێتەوە بۆ لایەنی هونەری و مادی. هەندێک ئیشکالاتی فەنی هونەری و هەندێک ئیشکالاتی مادیش لەبەردەممان هەیە کە ناتوانین تیمەکانمان وەکو پێویست بنێرین بۆ پاکردنەوە و پاکسازی ناوچە مین ڕێژکراوەکەن. لە پلانماندایە و ڕێکخراوە کۆمەک بەخشەکانیش ئێستا لێمانەوە نزیکن بۆ ئەوەی بەیەکەوە بتوانین لە ماوەی یەک دوو ساڵی ڕابردوو بە شێوەیەکی زۆر سەرتر بچینەوە سەر ئیشەکانمان و ناوچەکانی بە مین ڕێژکرا و پیسبوو خاوێن تێر بکەینەوە. دوای کۆتایی هاتنی ساڵانێکی زۆر لە شەڕ هێشتا ئاسەوارەکانی شەڕ بەردەوام و هاوڵاتیان دەبنە قوربانی. ناوچەی باڵەکایەتی و برادۆز زۆرترین ناوچەی پیسبوون بە مین و تەقەمەنی لە پارێزگای هەولێر کە زۆرینەیان لە شەڕی نێوان عێراق و ئێران دانراونەتەوە و بەشێکیشیان لە شەڕی ناوخۆ. ساڵانەش بەو هۆیەوە چەندین هاوڵاتی دەبنە قوربانی. بەپێی ئامارەکان لە دوای ڕاپەڕینەوە تاوەکو ئێستا زیاتر لە ١٤٠٠٠ هاوڵاتی لە هەرێمی کوردستان بوونەتە قوربانی مین و تەقەمەنی. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.